Navidad. بۆ قوتابیەکانم منداڵان سڵاو، دڵم بۆ هەمووتان تەنگ بووە. لێرە شەو ڕۆژ بە یاد و بیرەوەریەکانی ئێوەوە شێعری ژیان دەخۆنمەوە. هەموو ڕۆژێک لە بری ئێوە ڕۆژ باش لەگەڵ خۆردا دەکەم. لە پەنای ئەم دیوارە بەرزانە لە تەک ئێوەدا لە خەو هەڵدەستم، لە تەک ئێوە پێدەکەنم و لە تەک ئێوەش دەنوون. ڕەجارێک شتێک وەک دڵتەنجی هەموو جیانم دادەگرێت. ئای کە دەکرا وەکو جاران ماندوو لەگەڕێک کە ناوی گەڕی زانستیمان لێنابوو، ماندوو لە هەموو هەراو بەزمەکان، تۆز و ئارەقەی ماندوویەتیمان بەچوونە سەرکانی ڕوون و بێگەردەکەی گوند لە بیر کردبە. خۆزی وەک جاران دەکرا گوێمان بە دەنگی پێی ئاو، لەشمان بە لاوانەوەی گوڵ و جیا دەسپارد، و هاوڕێ لەگەڵ سیمفۆنیای جوانی سروشت پۆلی وانەمان دادەناو کتێبی حەسێومان بە هەموو ونبووەکان مەچوولەکان دەخستە ژێر بەردێ. چونکە کاتێک بابنانێکی نییە کە بیخاتە نێو سەفرە، ئیتر چی دەگۆڕدرێ کە پی سێ مومەیز چواردەیە یان سەد مومەیز چواردەیە؟ خۆزیە دەرسی زانستەکان بە هەموو ئاڵ و گۆڕە شیمیایی و فیزیکانی جیهان دەمانایە لاوە، و بە هیوای گۆڕانێک لە ڕەگەزی ئەڤین و موعجەزە هەڵەکانی هەورمان لە ئاسمان وێڕای شنەی با ڕەوانە دەکرد، و چاوەڕێی ئاڵ و گۆڕێک دەماینی کە کوورشی هاوپۆلی پڕوزەتان لە پۆلەوە نەچێتە کرێکاری، و لە مێر منداڵیدا لەسەر بینایەکی بەرزەوە هەڵوەدا بە شوێن ناندا بەر نەبێتەوە و بە یەکجارەکی بەجێمان نەهێڵێ. چاوەڕێی ئاڵ و گۆڕێک کە لە جێژنی نەورۆزدا جووتێک پێڵاوی نوێ و دەستێک جلو بەرگی باش و سفرێکی پڕ لە نوقڵ و شیرنی بۆ هەموومانی بەدواوە بێت. ئای کە خۆزگە دیسان بە دزی و نهێنی و دوور لە چاوی چاودێری تووڕە و تۆسنی قوتابخانە دەورەی ئەلفوبێی کوردیمان دەکرد، و بە زمانی دایکی بۆ یەکتر شێعر و گۆرانیمان دەوت، و دواتر دەست لە نێو دەستی یەکتری هەڵدەپەڕین و هەڵدەپەڕین و هەڵدەپەڕین. ئای خۆزگە دیسان لە نێو کورانی هاوپۆلی پۆلی یەکەمدا دەبوومە گۆڵچی، و ئێوە لە بیری ڕۆناڵدۆ بووندا گۆڵتان لە مامۆستاکەتان دەکرد، و یەکتریتان لە ئامێز دەگرت. بەڵام مەخابن، نازانن کە لە وڵاتی ئێمەدا خەونەکان و هیواکان پێش لە قاپی وێنەکانمان تۆزی بیرچوونەوە دەگرن. ئای کە خۆزگە جارێکی دیکە دەبوومە ئەندامی هەمیشەی بازنەی هەموو زنجیر بافی پۆلی یەکەمی کچانە، هەرو کچانەی کە ساڵانێک دواتر لە گۆشەی دەفتەری بیرەوەرگەکانیاندا دەنووسن خۆزگە وەک کچ لە دایک نەدەبووین. دەزانم ئێستاش گەورەن مێر دەکەن، بەڵام بۆ من هەمان فریشتەی پاک و بێخەوشن کە هێشتا جێگەی ماچی ئەهورامەزدا بنێو چاوانی جوانیەوە دەبیندرێ. ڕاستی چێ دەزانێ کە ئەگەر ئێوە فریشتەگەلی زادەی هەژاری و ڕەنج نەدەبوون، کاغەز بەدەست بۆ کەمپینی ژنان واژۆتان کۆنە دەکردەوە؟ یانەوە ئەگەر لەم سوچە لە خاچی
لبید کراوی خدا لدایک ندبون ناچار نبون لتمنی سیزده سالی دا بچاوانی پر لفرمیز کو خم بسنجر توری سپی جنبون و بو دواجار مالاوائی لقتاب خانب کنو چیرو چی تالی بون برگزی دوام همو بون تانوا ببیتا از مون تانوا وک چانی ولاتی اهورا کاتیکس بیویستان لداوینی سروشتا و مندالکان تان پونگب کنن یان لگلو نوشا تازه گلینه چان بو چیف کن دبه همو بسرحاتی پاچی و شادی سردمی زاروشی تان بوان و جرم و قرآنی سروشتی خور دزانم که ایتر ناتوانن لتک هاو پولکان تان داب نیشن بخوین نو پیب کنن چون که پاش کارساتی بپیابون تاز خمینان برو تان دگره بلام لبیری مکن که پشت لشعر لگورانی للایلایکان تانو لخونکان تان مکن من دالان تان تیر کن که بولا تکیان بو امرو دا هاتو رولی رگزی شعر و باران بن تان سپیر مدستی باو خور حتاس بینی چی نزور دور وانی اوینو پاچی بولا تکمان فیر بند هوال هاو گمو ما مستای سردمی من دالی تان هرزادی کمان گر.